بناوی خوای بەخشندەی میهرەبان سڵاو لە بینەرانی کەناڵی ئاسمانی پەیام خۆشحاڵم لە بەرنامەیەکی تری جێپەنجە بە ئێوەی بەڕێز و خۆشەویست گەشتمەوە. لە پێنجێنەوە یاخود لە بنەماڵەیەکی بازرگانی دەوڵەمەندی پێنجێنەوە بۆ نێو ڕێخستنەکانی حیزبی شیووعی عێراق لەوێوە بۆ بەغدا و بەشداریکردن لە مەجلیسی تەشریعی و دواتر گەڕانەوە بۆ هەولێر و بەر لەوەش لە ناو ململانەکانی سەردەمی ساڵانی پەنجا و شەستەکانی شاری سلێمانی لە نێوان بیری چەپ و مارکسیزم لەگەڵ ئەوەی پێی دەوترا بیری نەتەوەی و ناسیۆنالیزم لە نێوان حزبی شیووعی و پارتی دیموکراتی کوردستاندا. لەوێوە گەشتکردن بۆ دەرەوەی وڵات و هەڵزنان بە بەشێک لە شان و ملی چیاکانی باکوور و ڕۆژ ئاوای کوردستاندا بەرەو دەشتی بقاع لە لوبنان، دواتر گەیشتن بە عەبڵا ئۆجەلان لە دەشتی بقاع و یاخود بڵین لە لوبنان و پاشان گەڕانەوە بەرەو هەولێر و دواتر فڕین یاخود سەفەرکردن بەرەو ئەوروپا. ئەمانە ناونیشانی مسافیرێکی بێ ناونیشان یاخود گەڕیدەیەکن کە لە نێوان چوار پارچەکانی کوردستانە وەک خۆی دەڵێ بووە بە پرت. بزانین ئەو پردەکێ لە نێوان چوار پارچەی نیشتیماندا باکوور، باشوور، ڕۆژهەڵات، ڕۆژ ئاوا. ئەمانە ناونیشانی بەشی یەکەمی بەرنامەی جێپەنجەن کە کەسایەتیەک یاخود گەڕیدەیەکی بێ ناونیشان یاخود دیبلۆماتکارێک لە نێوان ئەم پارچانەدا بەردەوام لە گەڕاندا بووە، ئەویش محەممەد ئەمین پێنجێنیە. خۆشحاڵین مامۆساکە لەم بەرنامەیە ئامادە بیت. منی شەروها خۆشحاڵم کە لەگەڵ جەنابتانە دائنیشم و گفتو گوایی بکەین لەسەر کتێبەکە. دەمەوێت سەرەتاوەکو دەروازەی بەرنامەکە هەر بۆ بینەرانیش بزانین محەممەد ئەمین پێنجێنی کێیە؟ محەممەد ئەمین پێنجێنی خەڵکی شاری پێنجێنم کە لە لای من شاری پێنجێن خۆشترین هاوینە هەواری کوردستانە. پێنجێن لە ناو کۆمەڵی چیایی و لووتکە چیایە کە ڕویان کردوەسەر ئاسمان، شارێکی هەمیشە بەهار، شارێکی هەمیشە لە بەهارە کە پێنجێن ئەو زەمانە ئێستا بەهۆی تێکچوون و ئەو هەموو سووتاندنەوە جوگرافیای شارەکە و ڕەوشی تەبیعی شارەکە گۆڕاوە. ئەو وەختە لە بەهاران کە لە مانگی چوار و پێنج و ئەم وەرزەی کە ئیستا ئێمەی تیاین هەمووی ئەبوو بە گوڵ، ئەبوو بە گوڵە باخ. پێنجێن کۆمەڵی ڕز دەوریدا بوو، ڕزی ترێ پەرژینی ڕزەکان هەمووی بە گوڵە شیلان و گوڵە باخ پەرژین کرابوو. لە بەهارە ئەو هەموو گوڵا گەشایەوە بۆ نوبرامەیەکی بوو، مەگەر لە بەهشتا ئەو بۆن و بەرامەیابێ. من خەڵقی ئەو شارە جوان و خنجیلی کوردستانم کە لە مێژی ئەو شارە تایسە سێ جار بە چاوی خۆم دیومە وێران کرا و سوتا و خاپور کرا و دروست کراوەتەوە. من محەممەد ئەمین ئەحمەد پێنجێنی ئەحمەدی خامرات ساڵی 1944 لە شاری پێنجێن لەدایک بووم. خوێندنی سەرەتاییم لێ خوێندووە بۆ خوێندنی دواناوەندی و تەواوکردنی خوێن هاتوومەتە شاری سلێمانی، هەر لەسەر تای لاوی و گەنجیەوە خەریکی وشەی کورتی و شێعر و ئەدەبیات بووم و هەر لەسەر سەرەتای لاویشەوە چوومەتە ناو حەرەکاتی سیاسی چەپ و کوردایەتی. باش، ویستم پرسیارێکی ئەو حەسرەتە قوڵە بکەم کە لە پشتی هەموو تێکستەکانتەوە لە کتێبی چۆن بووم بە پرت ئاماژەیان پێکراوە، بەڵام لەبەرەوەی خۆت وەسفێکی شاری پێنجێن و دەوروبەری و جوگرافیا و خاک و ئاو و هەواوی پێنجێنە و ژینگەکەیت کرد ناچماوێ، بەڵام دەمەوێ بپرسم تۆ باس لە ململانەی بۆنمونە دوو بنەماڵەی گەورە ئەەکەی لە ناو پێنجێنا بنەماڵەی بارام و بنەماڵەی مەخا، هەڵبەت دواتر دێینە سەری کە چۆن ئەم چیرۆک و حیکایەتە لە ئەمریکاوە دیسانەوە لای ڕۆژنامە نووسێکی واشنگتن پۆستەوە سەر هەڵەدا و پرسیار لە تۆکێ سەبارەت بە
بۆی کات خۆی ئەم ناوانە لە چیوە هاتون و جوولەکەەکانی پێنجێن کێ بوون و چۆن ململانێ بووە. بەڵام پێنجێن خۆی هەرخۆی پێنجێن و جگرافیای دەوروبەری یاخود منطقی شلێر بەوە مەشهورن کە خێڵ و عشرت و ئەوانەی کەمە وە ململانەی خێڵەکی و پێکدادان و بەریەکەوتنی کەمە. بە بڕوای تۆ کە باس دەبییرەوەری مناڵی و مێرد منداڵی خۆتەکەیت ئەو کاتانە کە ئەو دوو منەماڵی زۆر جار لە پێنجێنە تەنانە تا ئاستی شەڕە تێڵا و چەقۆ و بە یەکدادان و بەریەکەوتن و یەخەدادڕین یەکتری گەشتونەتە ئەوە هۆکاری چی بوو ئەم دوو منەماڵەیە ئاوا لە پێنجێنە ئەم ناکۆچیان هەبوو. پێنجێنکو جنابی شدیشارەت پێدا چەند بنەماڵەیەەکە بنەماڵی مخا بارام قوبادی ماڵی وەسا حەسەنی دارتاش وەسا حسێنی دارتاشکەەوە بنەماڵەیەکن وایە ئەوانی ژەڵێن لە ئەفغانستان و هاتوون لە ئەسڵا ئەم بنەماڵانە بنەماڵەیەکی هەورامان لە هەورامانەوە هاتوونەتە ئەوێ ئەمانە کۆمەڵگەی پێنجێنیان پێکهێناوە لەگەڵ ئەوەیشا پێنجێن لەبەر ئەوەی لەسەر سنووری ڕۆژەڵات بووە مەسەلەن لەسەر سنووری مەریوانە لەسەر سنووری بانەیە لەسەر سنووری سەقزە لەلایەکۆ لە ئەگەڕێتەوە بۆ لەسەر سنووری هەورامانە بەچیەکانی سوورێن و ئەچیتە ئەودیەوە ئیتر وردە وردە لەم شارانەی ڕۆژهەڵات و لە گوندەکانی دەوروپشتەوە بنەماڵە و خەڵک هاتوونەتە ناو پێنجێن و ئەو کۆمەلگای پێنجێنیان وەکو عشرێت کەمترن هەندێک غەوارە هەبوون بنەماڵەی غەوارەکە لە شارە زوور و هاتوون و وەختی خۆی بۆ لە وەرگا هاتوونەتە ئەو ناو ماونەتەوە لەوێ و زەواجیان کردووە و بوون بە بنەماڵە ئەوانەیشن بڵێن جاف بەڵام بنەماڵەی ئەساسی دووسێ سێ بنەماڵەی ئەساسی بوون بارام و مخەوە قوبات ئەجا تێکچوونی ئەمانە لەسەر مەسائللی کۆمەڵایەتی بووە لەسەر مەسائللی تەجاوزی ما ئەمان بست تێکچوونەتە هینی دراوسەکەیانەوە لە حدودی سنووری دراوسەکەیانیان بزانەوە من بیرمێت چەند شەڕ ئەبوو لە بینی یەک دوو بنەماڵە لەگەڕێکی ئەمە لەسەر زستانان بەفر زۆرە باری خانوەکان بەسەریەکەوە بوون سەربانەکانیان هەموو پێکەوە نووسا بوو لەسەر ئەوەی ئەو بەفریەکردە سەر سەربانەکەی ئەوان و ئەو ڕێگەی جۆگەلی ئاوەکەی بەسەر باڵی ئەوان ئاهێنا لەسەر ئەمە شەڕ دروستە بوو کە شەڕ دروستە بوو شەڕەکە لە بینی دوو کەسا بووە بوو بەهی دوو بنەماڵە بوو بە هەموو خێزانەکان لەسەر ئەم شتانە بوون زۆربەی شەڕەکە باش بەر لەوەی من ئەم کتێبە بخوێن مۆکارە چۆن بووم بەپرت من واتێگەیشتم کە تەمانەوانی کە زیاتر بیرەوەری و یادەوەریەکانیانە نووسنەوە یاداشتە نووسنەوە بەشێک لە نیگەرانی وە پەشیمانی و حەسرەت کێشانیانەیە بۆ ڕابردوو کە چۆنەڵی بوو بە پرد و خەڵک بەسەر یا ڕۆژ بەڵام کە ئەمەی تۆم خوێندەوە بە تایبەتی لە پێشێکەکە پردی نێوان چوار پارچە یاوەکو خۆتەڵی چوار پارچەی دڵی کوردستانی گەورەیەەکە بۆ بە چوار پارچەوە محەممەد ئەمین پێنجێنی بۆ بوو بەپرت خۆی بە حقیقەت ئەو لە ڕاستیە ئەو کەلیمەیە ئەوە بەڕێز ئۆجەلان بە منیەوت ئەو وەختەی من کە ئەو لە بێقا بوو لە دوای ڕاپەڕین کادر و هێزی گریلەکانیانە هاتن ئەم ناوە من ماڵم لە هەولێر بوو پەیوەندیان لەگەڵ من کرد ئیتر یەک دوو جار چوون بۆ لای توانیم لەو سەردانانەدا کە ئەچوون بە لای وەزعی ڕەوشی سیاسی و کۆمەڵایەتی و ئابووری ناو باشوور کە ئەو زۆر پرسیاریە کرد بۆیان باس بکەم تیان بگێنم کە حرەکەی سیاسی بزافی سیاسی لێرە چۆنە کە پارتەکە ئەحزاب حیزبەکان چۆن کار دەکەن میلەت ڕۆڵی چی بووە لە شۆڕشەکانی باشوور لە شۆڕشەکانی شێخ مەحموود لە شۆڕشەکانی بارزانیەکان لە
او حرکات کردیانی که لباسور بو آمان جان چی بو تاچور تو اینیم حقیقتی سیاسی و کمالیتی و آبوري ایره لیو باز بکنم لکوبونه و کنن. انجالو هاتو چونه ایشا که چند جار دیرو اچ مثلا لسلیمانی و اچوین تان زیکی زاخو لزاخو بپی اچوین تان زیکی قامشلو او هاتو چوه او تیکالیه ایتر او بر جلان منی ناو نابو پینجوینی پردی باشور و باکور ایتر او پردی باشور و باکوره بلاو بول ادبیاتی اوان او للاک خوشم و کولین شرفی که گوره بو نگ من باو معنای باسه که من بوم با پرد و خلق بسره بلکه من بوم با پردیک توانیم هزره که نتوی دروس بکم لو پردی که هی لبینی پارچکان و لبینی سیاست مدارکانی پارچکان و لبینی ادیب و روشنبیری پارچکانه او او وکوتم لادبیاتا پنجمی پردی باشور و باکور بلا و منیش لام کتیبه باسی آوا کم هر کس کتیبه که بخوینه تو ازانه من چون بوم با پردو چه پردی کیش بو؟ باش تو کری پیاده کی بازرگانی ابلین دولمانی آتش زن ملام سرمایه در کابیتالیستی شری پنجمی بود ملام لوقات آب او کدات آنیک سرپرستی باشی ل یشو کارکانی باب کی بته بته اوبر و بومانی کجوتی آرکان هابو کویانه کرده و عملی اکرین تو خود لکتی بکه باسی که غلی به بشه لجوتی آرکانی بته بته دورو بری هرگیان او بنا و سوت او نا و پیت اوتن که امهر آن خویان من دو بن پیوی و عرق ریجن شاینی اوی خوشان بر همه کی بچن نوا اکری بلین سرتای هزری تو و یا بیری چپو مارکسیستی تو علیره و سرچاوی گلیره و چکری کرد والا من بیری چه برای که مهبو خوافی که نماوا او افکاری چپی هبو خوی با طبیعت هوا ولو پارتی بو ندوائی بو با بالی پیشکوتن خوازی که حمزه عبدالله جیا بو لپارتی بالی پیشکوتن خوازی درست که جناح تقدمی برای که من لو بو اوانه با فکر چپ بون متأثیر بون برای شورشی بلشفی اکتوبر متأثیر بون با شورشی چین مثلا دائما باسی اوایا نکرد من لبراکم هو زور ادبیاتی او وقتا ادبیاتی پارتی و حزب شیعی و امانی بوهات پیشانی ادامو ام خوند و پرسی که شتی که تی نگشت ما ایلو ما پرسی او بوی شروفا کردم و تی گیاندم بطبیعت او افکار چپم لوا حات پیچا و دوائیش که ام بینی مثلا ایما اچوین نو باوکم چوار پنج گوندی حامی به یجافی ایجار کرده بو خوش من هنده ملکمانو هبو لبنا آسو تو امانه اما سهر مکر امجو تیارانا همو روژه تاریکو رون حالا سن اچن بو سر ایش بو جود کردن بو توشاندن بو دروینه کردن دوائی ام برو بو ما کو اکنو خاون ملگیه لگل یان بشکا يعني بلامو سير بو مثلا توتن ابوايا لصدا بينجي بدراي باغا غنوجو لصدا دي بدراي باغا چالتوك لصدا بينجي بدراي باغا اذا من سير ما كرر خوم كر لو وقت شال قلبكم خا افريكا روشين اوشتاني انكو كردو اهاتن حساباتی لگل جوتیار کانه کرد، اما باشه اما زخم یک نیه ل انسان اکری. ام کبرانه ابینم خویانو جنو مالیانو منالیان بیانی زود درشن ایواره درنگی نوا خریشی ام ایشابن که یه تسر حاصلات ابی بچه لگلیا باشه کبران ل مالو دانیش تو هیچ بچداری که لم ارکو رنجو عذاب نکرد و. اما بلاو ظلم بو یعنی خب باوکش تو آخر نبو باوکش تو بازرگان بو باوکم بازرگان بو او گندانی اجاره کرد او مثلا سالی چوار پینج گنده بون هنده که تریش چند گنده که لو ناوه لمنطقه بوزانی پیالین پینج شش گنده بون اوانش
بشی حامی بگیتیا و هەمووی ئەوانەیە مەسەلەن ئەو نەقدەی ساڵی 2000 دیناری ئەو وەختەیە ئا بە حامی بەك ئیتر حاصڵاتەکەی کۆ کردەوە بۆ خۆی نەیفرۆست ساڵی وایژە بوو مەسەلەن کە وشکە ساڵی بوو یا تووتنەکە باش پێنەگەی خۆی سەرچاوی ئینەکە دووشت بوو چەڵتووک و برنجیانی چەڵتووک و تووتن ئەوانە هینی ڕەئیسی بوون کە پارەکە بێنە بەردەست دو ساڵی وا بوو بارانە باری زوو ئەیباری بەسەر تووتنەکە هەندێکی تەلەفە بوو خراپە بوو وەلحاسڵ یعنی ئەوە باوکم بازرگان بوو یەکەم بازرگان بوو لە بینی پێنجێن و مەریوان و سنە دوایی مەکتەبی کردەوە لە کرماشان و تاران لە بینی عێراق و ئێران بازرگانێک بوو ئەنجا ئەوەشی یەکرد ئەوەشی دابوو بەرەو ڕووی ئێمە و یەک دوو برابووین کە بچین ئەو حاصڵاتانە کۆ بکەینەوە من کە ئەمە بینی ئەوڵای هەموو ئەموو زڵەوە باشوای کە قسە شەکەی یاعنی تۆ یعنی لەگەڵ حیزبی شیوعی کار بکەی لە کاتێکە زۆربەی نووسینەکانی تۆ ئەخوێنمەوە یا لەو کتێبە کە تایەتی ئەوەندەی باسی لایەنە ئیداری و حیزبی و کارگێڕەکەی حیزبایەتیە کەمتر قۆڵ بوویتەوە شۆڕ بوویتەوە بۆ ڕەهەندە فکری و قوڵەکانی بیری چەپگرایی و مارکسیستی من لە کتێبەکە باسی کارەکانی خۆمەکەم لەبەرەوە باسی مناقەشەی ئەوەمە مناقەشەی ئەفکارم نەکردووە چونکە ئەفکارەکان ئەوە زۆری ئەوێ کە من باسی کاری خۆمەکەم لە سیاسەتە ئەجا مناقەشەی فکریم نەکردووە مناقەشەی ئایدۆلۆژیم نەکردووە لە مۆزوعەکانە بەڵام هەموو جارێکیش ئەوەم ئیشارەت داوە کە من تەفزیلی فکری چەپم کردووە چونکە بەلای چینی زەحمەتکێش و چەوساوە بە تەبیعەتی حاڵ بەلای ئەوانە ویژدانم ڕۆیشتووە لەبەر ئەوە باسی مناقەشەی ئەفکارم نەکردووە لە هەندێک شوێنیشا باسی ئەفکارەکەم و چۆن تەتەوری فکر و چۆن وایە قەناعەتم هات کە پێویستە مەسەلەی کورد و مەسەلەی کوردایەتی و مەسەلەی ڕزگاری نیشتمان کە کوردستان ئەو داگیر کراوە ئەوە بخرێتە پێش و بێتە بە هەنگاوی یەکەمی کارە سیاسیەکانی بەڵام هینی شەکەی ڕێگری شەوە بۆ نوێ تۆ ئەو کاتانە لەگەڵ حیزبی شیوعی عێراقی بووی حیزبی شیوعی خۆتەزایی فکرێکی ئوممەمیان هەبوو لەم لاشەوە بۆ نوێ حیزبێکی وەکو پارتی دیموکراتی کوردستان هەبوو کە خۆت باسی کەسایەتی بارزانیەکی ئەوان زیادت تەبەنی لایەنە نەتەوە یەکە ئەکان هەروەکو جارێکشیان قنسوڵی ئەمریکا تەنانە پێتانەڵێ لە بەغائێوە سەردانیەکەن کۆمەڵی ئیمزایی بۆە بن کە بۆ گەلی کوبا بۆ پشتگیری ئەمریکا ئابلوقی خستووە سەری ئەی بە نەچنە لای ئەو شەڵێ بۆ ناڕۆن ئەوە تا حکوومەتی عێراقی ڕز و باخی کوردستانە سووتێنێ بۆ ناچن لەگەڵ بارزانیە داکۆکی لەوە بکەن خۆ ئەمە هەنەشتان لە پێش چاو بوو ئێستا کە تۆ باسی بیری نیشتیمانی و نەتەوەیە خۆی ئەوانەمان لە پێچاو بوو کێ ئەڵێ ئەوانە لە جملەیەک یا لە کردارێکی سادە تاثیری نەکردوتە سەر ویژدان و ئەفکارم کە بۆ شتێکی تر بگەڕێ کابرای سەفیری ئەمریکا بوو کە ئێمە چوین ئیمزامان کۆ کردبووە بیبین بۆ سەفیرەوەی کۆبەیان ئابلو قەدا بوو کابرا هات قسێکی واقعی کرد وتی ئەوە چەند ئیمزایوتمان ملیۆنێک ئیمزایە دەنگ کەش خارتەیەکی پێ بوو پایپەکەی پێداگرە ئەوە فڕێداوتی سەوە هەموویە سووتێ ئەوە هەموو ڕەنجی ئەوە بەزایە چوو بەڵام ئێوە گەنجن بۆ ناچن چەکەلگرنەوە حکوومەتی قاسم تەمان ئەوەختا ئەوان دژی حکوومەتی قاسم و وەکو سەفارەتەکەش لە بەغااب و سەفارەتی ئەمریکی بۆ ناچن چەکەلگرن لەگەڵ حرەکەی بەزانیاوە وڵاتەکە تا نەسووتی فیعلەن ئەمە ڕۆیای منی گۆڕی و واقعی ویژدانی منی هەژانی یانی کابرایەک ڕاستی شەکە چکچی بیرمێکرد لەوە فیانە ڕازەکە ینی کۆبا چوزانی ئێمە ئەمەمان کردووە ئێمە هەموو منەزەمی حزبی شوێعی لە کوردستان ئەو وەختە هەمووی مەشغوڵ بوو شەش مانگ ئیمزای کۆ کردەوە خەڵک لەسەرەوەی گیرا خەڵک لەسەرەوەی حەزێتەرا مامۆستا لەسەرەوەی ئیمزای کردو بۆ کۆبا لە کارەکەی دوورەخرایەوە
جا باسی ئەوی کرد کابراوتی ئەم هەموو ئیمزایەتان هێنا و بە دەنکەشقاتی ئەسووتێ ئەوە وڵاتەکەتان ئەسووتێ لەژێر تیاری حکوومەتە بەڵام من ویستم ئەوە بڵێم لە عینی کاتەوە کۆڵی هەم زەمان هەر حزبی شوێیی مەزاهرەیەکی کرد 1,000,000 بەشەری هێنایە سەر جادە لە بەغا داوای ئاشتی بۆ کوردستان وەختە حزبی شوێیی و شیعریشی هەبوو سلمفی کوردستان لە ئەدەبیاتە لە مەزاهرەکانە لەسەر دیوار نووسین ئاشتی بۆ کوردستان و چارەسەری کێشەی کورد لەگەڵ حکوومەتی مرکزی لە ڕێگەی ئاشتی و دیالۆگ یعنی وەکووە نەبێ ئەمەشیان ئێمال کردوێ بەڵام بەم ڕێگەی بەڵام ڕاستەکەی ئەوە کرا تو هەر ئەشڵی ئەڵێککە ئەو وای ود من لە دڵی خۆما دەستخۆشیم لێ کرد دیار هەر ئەو کاتە ئەمە پەیوەندی بە قەناعەتەوە هەبووەکە ئەوەی ئەو تێتی قسەکەی ئەو واقعی تر بووە وایە لە ئیشەکەی هێم بەڵام شتێکی تریش هەیە خۆ لە کۆنفرانسە گشتێکە و کاتێک کە عیسمەت شەریف وائیلی دێت باسی کورد و قەزەی کوردەکە و دوایی مەهدی حافظ بە شێوەیەك ڕادیاتەوە باسی ئەوە شەکەی لە کتێبەکە کە دوایی ئەمە جدلێکی گەورەی دروست کردکە ئەو حیزبی شوعی بوو بەڵام عیسمەت وائیلی کە خەڵکی وانی باکووری کوردستانە دێ بە ڕۆحێکی نەتەوەی ترەوە قسەکە ئەوە و کاتانش بۆ خۆی جدلێ دروسە بێ ئەو کۆنگرەی قوتابیانی جیهانی بوو لە بەغا ئەوەختە درێخراوی گەنجانی جیهانی و قوتابیانی جیهانی چەپەکان و شوێیەکان مەسەیتر بوون بەسەریانە کۆنتۆلیان کردبوو کۆنگرەیەکیان کرد کۆنگرەی قوتابیانی جیهان لە بەغا عیسمەت شەریف ئەوەی بەهەل زانی ئەوەختە عیسمەت شەریف نوێنەری قوتابیانی کورد بوو لە ئەوروپا ها دووتارێکی دا لە ئوتارەکەیە باسی ئۆتۆنۆمی کردبوو بۆ کورد ئەو وەختە ئەم سیاسەتی حزبی شوێیی دژی فکرەی جیابوونەوە بوو هەرخوازی جوداخوازی بوو پیانەوە ئینفیسالی ئەمە بەلای شوێیەکانەوە شتێکی باش نەبوو کە حکوومەتی ئەو سای عەبدولکەریم قاسم حکوومەتێکی چەپ و سەر بە سۆڤێت و تاڕادەیەکیش دیموکراتی بوو تەمانە وەختە ئەم حکوومەتە بشێ و تێک پچی و پارچەیەکی لێجیا بێتەوە ئەوە بوو ئیتر وایەن کرد لە حکوومەتی مەهدی حافظ جوابی ئەویدایەوە کە جوابی ئەویدایەوە لە کۆنگرەکە بوو بە بناقەشەیەکی گەورە ئەم مناقشەیە گەیشتە عەبدولکەریم قاسم کەوە عیسمەت شەریف وانلی و تاریکیەوە داوای جیابوونەوەی کوردەکە و داوای حەقی تەخری مەسیرەکەی ترەوە بوو بەڕسمی تەبلیغی عیسمەت شەریفیان کرد کە 24 ساعت لە مای 24 ساعتە ئەبێ عێراق بەچێ بێڵێ ئەوەش تەسیری کردە سەر ئێمە ئێمە ئەو وەختە من لە لیژنەی قوتابیانی حیزبی شوێیی شاری سلێمانی بوو لە ناو قوتابیانە ئەمە بڵاو بووە کە چۆن کابرایە داوای مافی کوردەکە و ئێمە قوتابیە چەپەکان ئەوەمان پێ ناخۆش بوو یا ئیسینکاری ئەوەمان کرد بۆچی کابرایەک باسی مافی کورد بکا و لە عێراق بکرێتە دەرەوە ئەمە هاتین لە ناو لە ناو ڕیزەکانی قوتابیانە ئیمزامان کۆ کردەوە کە ئیمزاکەمان کۆ کردەوەمەتان بەیاننامەمان دەرکرد کە ئێمە ئەوەمان پێ ناخۆشە سیاسەتەکە وا بوو کە ئێمە دژی ئینفیسالین بەڵام دژی مافی کورد نین کە لە چوارچوەی عێراق کورد مافی ئەبێ و ئەو دەرکردنەی عیسمەت شەریفیش کارێکی نادیموکراتیانەیە لە چوارچوەی ئەمە بەڵام دوایی پەشیمانیان کردنەوە دوایی ئیتر ئێمە لەناو قوتابیانە زەجە دروست بوو دوایەوە پارتیەکانیش ئیستیقلالی ئەمەیان کرد کە مادی حافظ لە قسەکەیە وتی مەشاکیلی قومی لە وەتەنی عەرەبیە زۆرە و هەندێکی چارەسەر کراوە وەکو لە جەزائر مشکیلەی ئەمازیقیەکان جا ئەو بە ئەمازیقیەکان کەم نەتەوەیەکن لە نەتەوەیەکن وەکو کورد لە مەغریب و لە جەزائر و پێیان ئەڵێ بربەر ئەوتی وەکو بربەرەکان ئەتوانی چارەسەر بکەین لە چوارچێوەی ئەو وڵاتانەی کە تیاژی کەلیمەی بربەر برادەرانی پارتی ئیستیقلالیان کردوتیان بربەر بە وەحشی ئەڵێن چۆن ئەو کوردی
شبهاندوا بوحشي او بربركان مقصدي امازيغي كان مو كامازيغ كان يشتري لادبياتي حكمته كان هر بربريه كان ينبيلن بهر حال او بو شر وناكو شي لبين قطابياني وشيوعي وبارتيا و بلا ما وساتوك هر باسي قناعتي او كاتي خوشتك بتايبتي اوي كالي كابري سفيري امريكا اوي بيوت وقسا كان شي واقعي بو بس خوتو هل لنا وحزبي شيوعي بردوام بن وتنانا دواتر ململاني دو لجني مركزي وقيادي مركزي لسانه وهر دروس بيتو ايو يعني هر بردوام بن بو خوتان لنا وحزبي شيوعياتو تا درنغانيك شال لقال يانا بيت راستك ايما من وچنكسكان چنكساني كيوكو ايما كهستيكي قومي ما لوجدانا هبو لناخ ما نهبو و بلام بأفكار و بأيدولوجيا تشبوين دائما لما الملانيه بوين لقل حزب لقل سياسة حزبك كلقل شعار روشتين لما الملانيه بوين لسر أم مسألة اتر دعاي واي واي لهاد كوازمان هنا تو بو چی لقل او جناحي تقدمي كاق محمودي برا قورد نوي كلقل حمزة عبلاو هاتي الرغي اكتري چم قرائد او وقتا من منال بو يعني من او وقتا وازم بولي بينج بو بس بلا مخوط علي ورياوي بلا ورياوي من راسة من هل لقل حركي او ابو مكاكم لقليبو بلا ملا لا دوای شوارشی چوار دی تموز که ایتر ازادی بیرو را و پارتایتی و روزنامگری هاتو افکاری شویعی و حزبی شویعی کوتناو و انجا یه ملا ما نبلای حزبی شویعی راستا تو هر یعنی باس دوش که طبعا او کومالی کاو دروس کردو و دوی شورشی چوار دی تموزی 1950 دروسه به ایو زیاتر دلتان خوش به بشور شکو تناند عبد الكريم قاسم اندازه درگاه خات سر پش بو چالاکی شوعیه کان یعنی اما هان در بو بوی ک داینموی بیری ایو و فکری ایو و چالاکی و اشکرنی ایو والله من بطبیعت حال هر بلای چینا رنج درو زحمت کشا کار ارشتم که هاتی شو حزب شوعی بو شعارانه و که کار بو کری کارو ارز بو او کسی که ایشیلی و چینی کری کار بیا خوی ریب خواو دجی سرمایه داری کار بکاو اما نا ایتر خون بینی و لو چوار شوی بلا ما هستد نا اکر اما با تایبتی بیری چپ و مارکسیستی مده یعنی بجوری لجورگان وکو مدل وابو یا چون علی هاور دکراو لدر وابو ازمون کردنی و لواقعی کردوسانا اندازه قرص بو با اوکات آنه چکا دواتر اگر بیش بینی او تپوتوزی لشقا مکانا لپنجا و شست و حفتا کانا یعن کرد دواتر هیدی هیدی پاشکشی کرد و نیش دوا ازانی چرچل ازانی بله که رئیس ارکان وزیر دفاعی بریتانیا بو لحرب عالمی دو ما بطلی عالم بو دجی نازیت لما ذکراتی علیه اوی لتمنی لاویو لتمنی هجده سالی و بو نزیکی بیستو پین سی سال چب نبی معنای اوی عقلی کامل نیه او چه چلا تمن دابشی کردو و اویشی لدوای سی و چلو پین سال واز لچم نهینه هر عقلی کامل نه اما بذکراتی چرچل یعنی او پیاوی که مفکری که گورم او چپ بواتای مارکسیستی و افکار کومونیستی که بو یا چپ هر او یک او رادیکالیتی که انسان افکار هایی کود چپ یعنی افکاری مارکسی اینجا لهر ولات یک با جری ولات که و مراعاتی و روشی کومالایتی و سیاسی و مناخکی چونه تطبیق کراوه یعنی چپ یعنی افکاری مارکسی بلان فراد شاکلی و انا علی هر پی وای که کسی زور پیداگیری لسر افکار یا بیرو بوچونی که زور رادیکالانه کر او بو خویه به بجوری لجورکان یعنی انسانی که چپ گرا یو انا کری نک افکار مارکسی که بلان ایم بشه و عامکی واو دیراو والا و شروعی که فرهاد خویتی
بلام اوه امت یکشتون یعنی چپ یعنی او افکارانی که وقتی خوی مارکس و انگلیز لبیانی شویا یا ترحیان کر با طبقه عاملو با خلقی هجار و دوایا کوبیت و اما چپ وات یکشتون بله اما واسه بلام تو هر لسلطه شورشی ایلو لوا اگه به حقیقت یک باز لوا اکی که علی رخنی حزب شیوعی که بتایبتی لسرتای شورش ایلو کلی سیاستی التعاون و الکفاح و اعتها و کاریو تیکوشانیان پیرا و کر اما بدگروی و ناکی که گوای للاک پشتیوانی حکومت بون للاکش لخباتی خویان بردوان بون اوی لسیاستی شیوعی کان از زور رونا هز ناکی ام تیگشتنا بشیوی لشیوکان لزور بی یعنی او نوچانی که امان شورشان اکر بخوی کوتبون ناو ام جوریگ لقیرانو او بالنسبه لحزب شيوعي ما بس ما هو كسياستي كي هالي نوع اقل هالبرستان ابو خويا ساغ نكردو يا بلاي قاسما يا بلاي ملته شو كان لو وقتها ملت دسي لقاسم شتبو الرتاب ولا خلق امانش او شعاريان هالقرد او درشميان هالقرد ك نقاسم بردن قوايا ن ملتي جليان برنجي بلام سياستي كي غلط بو هوي اوي ك قاسمي زرشت وخوش انتياتش لو هالقرتني او شعار ودرشما كالبري دروز بو كالبركة او بو كام قومي وبعثي و اوانی که دشمنی افکاری چپ و دشمنی سیاستی سوویت بودن منطقه که اوانا هاتن ناوه لکل برکو دستیان کرد بسر حکمه و حکمه که عبد الكریم خاسمه بلا هر با مسئله او چکی شورشی ایلول که حال گیره تو خود قصه اکته تی گشت نکته و ابزامی خود پیدوایا اگر بوایا و قاسم و انا حقی کردیان بایا هچن لب مبزم لبندی سیده سوره وقتی که باسی برایچ کرد و عربه که بس تو پیدوه اگر بیانه یک کرد پنه با شورشی چکداری نه ابر للای کتره و باسی گفتو گوکی خود و ماموس ابراهیم احمده که مبزم لبراکسله که پیکو بونه لی شوانه و قسمانه کرد یعنی او بجوره لجوره کن پشیمانی در ابری لوی که کرد چکی هل گرتو لو سرطای شورشی ایلو لو چونه او قصوی ماموس ابراهیم لتلفزیون می تیوی کردی کمن ل پنیل که علی گلی بود. و توی ایما حالا یک من کردن آبایت شک حال گرین برام بر با حکمتی قاسم. و هر ما مصاحب رای محمد خوی و توی که حرکت دروز بود یش تا ایما لبغابوین نمقصی ما بر ما مصاحب رای ما خویش مل چند جایی کیش آمرجم پیدا و. علی ایما چوی نسفارتی ایران دعای یارمتی من کرد. حتی ناوکانی شیبلوتی من بوم عبدالرزاق فعلی بود که او فارسی مترجم بود لبین مانا حلم علی شریف بود نوری شاویز بود قاده پارتی یشتا لبقا بود حرکاتی چگاری دروز بود بود لکردوسانا حرکه که راستا نارضایی که زوری کرد ها بود بران بر حکومتی قاسم بلام حرکه که دروز کرا و حرکه که دروز کرا و خلقش آماده بود با اوی که ایران ایران حتی ناوه یاربتی دان سلاحی دانه او خویاله اله ما چون دعوه یاربتی من کرد دعوه عیسی پژمان هاد لبغا بینی منو اتفاق من لگل کرد و اما چون در او چون چک و سلاح و پاره من لشای ایران ورگرد اما کتابه که عیسی پژمان اگر بخوانده زور به تفاصیل باسی و که کم حرکیان چون درست کرد دجی سوفیت و جی عبدالکریم قاسم چون که اوان عبدالکریم قاسم یعنی بشوی عیل قلم ده و قناعتی تو ایشا؟ اما قناعتی بنیشا طبعا هو خوی واله ترکتی بکی عیسی بشمان بخوینه رو خوی واله و زوری جل قاده کانی اوان نکره عراسی شورشی کل برو کیا چو ما مستا اما لایکی لاکی تری خوی حکمتی عبدالکریم قاسم یکم حکمت بو لتاریخی کرد یکم رئیس دولت بو کلا دستوری موقتی اند روز کرده وقته اتا انتخابات کری و انجا دستوری دائم دابنین ل دستوری موقتا ماده ای کی تیایا و از ماده شصوصیه اле کرد و عرب شریک ل ملت و دروش می
جمهوریتی شیان درست کرد. اوله بران پی مای لماده سیاه. لماده که هیا علی کرد و عرب. لعراق. کرد و عرب شرکا فی هاد الوطن. ما با ما او عربی کرد. دروش مکش خنجری کو شمشیری که آن هنر کرد و عرب. یعنی آمیه کم جار و کمسالی کرد کمسالی کرد و کو بمبایک تقیه ولیره. لسر او ترکیه احتجاجی کرد نظامی شا احتجاجی کرد لسر او. دوای ایتر حرکه کردیش که دروز بو ایران ویستی احتیای که بیکه بگیرش حکمت قاسم و نتیجه کش من بینی که اوه اونا کوچیا یعنی اونا کوچیا قولتی بوله سرتای بته شورشی ایلو دواتر لبینی چپکان و پارتی کان خود و زور باسیشی که تنانه ایوش که گنج بون کتابی بون لشار اسلامی یعنی تنانه کتو لزور شو نباسی که بچقو کیش و آن بر امبارکان ناوهنیت. یعنی زور هست که رقیقی قول شاره و لپشتی قناعت کانت و یا کدیار زور آزاریان داون و کاتانا. آوان، آو شرر ل بینی پارتی و شویایی ل هم کردوسانه هم. بتعبتی ل منطقه سلیمانیا، چون که چپکان و شویکان ایران زور تجربون پارتکانو. نتوانیکانی سلیمانی و دوروبشتی سلیمانی زود تیز دارم. شر ریدا شرط چه پیش ریدا؟ آو وقتا آو برادرانی که لچوار دوری حرکتی قومی کردی کوبونه ولی پارتی دموکراتیک کردستانی پارتی دموکراتیک کردستان کوبونه وایان لخالق گیاند بو که امشوی آنها هوی آوان کرد نبی به دولت و حقوق ورناگری او ما في كرد نادره العراق اگر امانا نبو نايا كرد دولتي دروسه كر كامش وهم بو خيال بو لواقع اوان بو امش هاتو وسر سر جاده هاتو وسر ناو قتابيان قتابيان اشخو دزاني بطبيعتي حال زور متطرفو تجرو خوين قرمن لها مشتكانا او آجاوه دروس کردو اویش یک یک بول نکبت یکانی کرد که دو حرکه وقت دو حرکه بو حرکه حزب شویعی بو حرکه پارتیه بو لکردوسان که امانش دائمه لشرابون اتا شورشی ایلون باسی او شکی تنانا تا هاتو تسر گرتن ایو یعن بردو بو ماوت باز لوکی گشتو تا اوکا خلق لحوز او هل کشرا و کول داریان پیهناون روزانا لناو سجنانان رق خوراوا چو زنم یعنی زورش تیتریش کارسات باعث که ایکل اوقات آنها لبینی نیوان امدو دنیا بینی هدو امهی از جوازه. اوش حالی پارتی بو دوایش اوش دسی دولت دایر کرکان ابو لناو حرکه قومی کردیا ک شویعیتیان به دشمنی خویان ازانیم لرگی اوانو سرکتی شویع کنه. بله. اما این لحبس خانی مواد حبس کردو زیک 150 کادری حزب شویعی له لگل جاش و عسكر و آنی کلا شرایطی را بون همینان ل حوشه کردن هم. بله. بله می‌تونی تو هدی دزبرداری بیری چپ بی یا دزبرداری حزب شیعی بی تو وازه یادیت. هوکاری چی بو هوکارانه چی بو این ل تو کر کوازه حزب شیعی بیانی دوای اوهامو راودونانو و کو خیزانه که همو جاره پیوتی لسر تو زور توشی. يعني درب داري وآواري ووزعينا خوش بوين يعني بوغشيتا وقناعتي وازدينا عندك مباسكر يعني لشتيكي بسيطة وإنسان قناعتي بور من لدنكش خارتك وزورش القرى للام الرؤيان بران بربا أي كونفرانسا كي صالي نوصو شاسونوي أستي الله قرداخ كباسي وكي هندك هاوريتي أبو علي يستا زورشتي نامي وبيلا مبي ومجيرقل ملام علي لويبو كالهمان كادشا لقل حزبی بعثاب ولی سریع کتره. اما من قناعتی اون نگوریت. آوانش شیع عرب کان بون کلا ناو هندی کان لبغا جیرابون. آو وقتا بعض سیاستی که هبو مثلا دک کسی گرت شیعی. یکی کی اکشت، یکی کی سربر، یکی کی ل تیزاب اتوان دو بوانی تری او اگر تعاون من لگلا کن او ولی ناکه. زور کز لوانه. باش شویه تسلیم بودن و تعاونی اند لگلا کرده بودن و هات بودن لگلا ایم ایشی کر ایشی آن کر ایم نمان ازانی او آن بودن لناو او کبودن و اصل
او بو دوای وی که عزیز حاجی هیرا زۆربە من رومان کرده منطقه قەرەداغ چون که لوی تنظیماتی حزب و جوتیارەکان زۆریان لەگەڵ ئێمە بوون شوێی بوون ئیتر لەوێ توانیمان کۆنفرانسێک ببەستین و قیادە دروست بکەین و دەست بکەین و بە ئیشوکار لەناو حزبی شوێیی دوای گرتنی عەزیز حاج کە هاتە سەر تەلەڤیزۆن و ئیدانەی ئیشەکانی خۆی کرد ئیتر ئێمە درێژەمان بەوانە تا ماوەیە کار بکەن بەڵێ بەڵام تۆ هۆکاری چی بوو یعنی نەتوانی لەوانەیە بڵێم زۆر یعنی بیر و یا حیزبت هەندێک تاقی کردەوە دێمە سەریان وازدە حیزبی شوعیەنی بەڵام سەردانی بارزانیەکەی سەردانی کاگیدریسەکەی تەنانە وەک خۆتەڵەی ئەو کاتانە کە سەردانمان کرد نمونەی فاخر مێرگە سووری بۆ توێنێتە وەڵی خۆ ئەویش وازیە ناوە لە حیزبی شوعی و لەگەڵ پارتی ئیشەکە بەڵام هەستەکەی دوایش کە ئەگەڕیتەوە بۆ سلێمانی و ئیشوکارت کردووە دەستداوەتە ئیش و لە مەسلحەوەک خۆتەڵەی ئیشت کردووە هەر قەنەعەت ناکەی بی بە پارتی بەڵام دواتر لە ڕێی بەکری حاجی سەفەر و جەمال جەلال و ئەوانەوە کۆمەڵی ڕەنجدەران قبوڵەکەی دواتر هەندێ بیری تر قبوڵەکەی لەوانێ لە بەشەکانی ترابێینە سەری لە بەرنامەکەی کۆمەڵی ڕەنجدەران هین نەبوو پارتی نەبوو ئەزانم یعنی تۆ بوون قبوڵەکەی بۆ پارتیت هەر قبوڵ نەکردووە ئەخر من ئەمزانی ئەوان چیەکەن و چیانەوێ و حرەکات یعنی ئەو دەسانی کە لە ناوە و حرەکایە ئیشەکچین و ئیتر ناوەڵا قبوڵم نەکرد و حیزب بچم لەگەڵ یان ئیش بکەم یان لەگەڵ حیزبێکی تر ئیش بکەم ئیتر وێش قەناعەتە بەسەر ئەوەی کە من یارمەتی جەمال جەلال و کاک بەکر و ئەوانە ماوە کە خەرکی تەنزیماتی کۆمەڵە بوون وەکو تەنزیماتی کۆمەڵی ڕەنجدەرانی کوردستانیش ئەوش لەسەر ئەفکارێکی چەپ دروست بوو هەر لەسەر ئەو خەلفیەتە پاشخانە چەپیە من یارمەتی ئەوان ماوە کە ئەوانە کوردایەتیەکەن بەڵام بەم ڕێگەیە نەک بۆ ڕێگەی پێش هەرێشتی وەلای بەرزانی پیرۆزبایی بەیانی یازەی ئازاری لە یەکەی ئەچی تەنانە بازەوەکەی کە کاک ئیدریس ئەو کاتانە سەد دیناری ئەو کاتەی پیاویت وابزانم کە سەرت لێیاوە یعنی هیچ لەوانە لە بایەخی قەنەعەتەکەی تۆیان نیە ناوەتە خوارەوە نا ئەوە جیا بوو چون خۆ بەیانی یازەی ئازار حرەکەی بڵێن قۆناغێکی زۆر گەورە بوو لە حرەکەی نەتەوەی و قەومی میلەتی کورد بە تایبەتی لە کوردستانی عێراق بەیانی یازەی ئازار شەرعیەتێکی دا بە قەزیەی کورد لە عێراق کە میلەتێک هەیە خەباتەکە بۆ مافی نەتەوەی بۆ پێویستە دەوڵەتی مەرکزی لەگەڵ ئەم میلەتە بکوێتە بەڵام پارتی ڕابەرایەتی ئەم ئینجازەی ناکرد حرەکەی بەرزانی خۆی هەر بەناوی حرەکەی بەرزانی بوو ئەوان قیادە ئەم حرەکەیانە کرد ڕاستە و لەگەڵ ئەویشا کەوتن گرفتن گۆ و لەگەڵ ئەویشا بەیانی یازەی ئازاریان دەست کرد بە پشتیوانی سۆڤێت و زەختێکی زۆری سۆڤێت لەسەر حکومەتی ئەو سای عێراق چونکە ئەو وەختە عێراق حکومەتی بە عسکە هاتمونە سەر حکوم پێویستیان بە دەوڵەتێکی گەور ئەوە دە دوو جەمسەر هەبوو جەمسەری ئەمریکا بوو جەمسەری سۆڤێت هەبوو پێویستیان بە پشتگیری یەکێک لەم جەمسەرانە بوو سۆڤێت زۆر یارمەتیدان و وەکو بڵێن محەرریکی ئەساسی دینەمۆی ئەساسی بەیاندی یازەی ئازار عەزیز شەریف بوو کە یەکێک بوو لە شوێی عێراقەکان مەشهورە لە حرەکەی وەتەنی و شوێی عێراقیە دوایی بە پشتیوانی سۆڤێت ئەمانە بەیانی یازەی ئازار دروست بوو سۆڤێت هەتا وەکو مەلام سەفاش برد هەر لەگەڵ خەتی مەلام سەفا بوو بزت یانوێز حرەکەی کوردی لە عێراقا لەژێر کۆنتۆڵی مەلام سەفا بێ و پێش بکوێت ئەوەش دوورودرێژە تەفاسیلی بەڵام وەکو وتم بەیانی یازەی ئازار شتێکی پیرۆز بوو بە حرەکەی کوردی بە حرەکەی قۆمی کوردی ئێمە چون پیرۆزباییمان لێ کرد و داوامان لێ کرد کە ئێمە زەختێکمان لەسرە کە شوێی و چەپەکان چەند کەسێ بووین وازمان هێناوە و دانیشتین و خەریکی ئیش و کاری خۆمانین داوامان لێ کرد بچینە مەجلیسی تەرشیەوە داوامان لە مەلام سەفەکەر شەخسی من و شێخ حەسەن هەیە
اویش یکی کل شویه قدیم کانو ویسه لزجیان آنما های رایی ها چیه؟ ایتر اویش رایی خوی پیوتیم و کل اکتیم که آخر بویا وتم من اما اذا معناه ونيه من بشم بم اما كم دو برسيار يعني تولا دولا ولا يك وتنا ناس تعيشي بارزاني شكيكه بارتي بتايبتي لسجنا كان زختي كي زول لشوعيه كان كان بارزاني ترانا بانشان اكا واني كتو ناو يعني هني لكتي بكتا بانشان اكا محاسبه شي انا كان لسرويك عزيتي خلشي انا لا لايك تروكو باس يك يعني بتو اليتو كسيكي شيا وهاو سنجي پیام باشه کسی که کتب چی بیه با اندامی مجلسی تشریعی لبخدا و تر دو تر حکایت که باعث که قد چون شویت بخدا و دوای لهاو کاری ایشت کرد و نوسینت کرد و لیو مالد گرت و لیو نیشت جیبوی یعنی علاقه ای که نزیکایت شب ولا بین تانا نه او وقتم مرجعی خلقی کرد من ام صفاو مرجع بو یعنی ايش و... رايك كان بو اميان اكرت كعوام مرجع بو ام الملانيان بو اكل لقليانا اول ايش علاقي بالسياسه يا حزب شيوعي وكو خو وكو باسم انكر كحزب شيوعي اوا بو من ايش باسم كر بلام ملام صفا و استهفي ملام صفا سياستي كي تايبتي تريان هبو مكتبي سياسي و بارتي سياستي تريان هبو هر اويش بو كانشقاق دروز بو برای محموان جابون و بون با یعنی اکری بلین او ناکوچی نیوان چپو نتوی یکان ناکوچی نیوان مکتبی سیاسی و بارزانی بو یعنی رنگی دابو یو بو دروا بشی زوری خوب بله من زور سپاس تکا محمد امین پینجوینی سیاست مدار که لبشی یکمی برنامه که لگل من بی سپاس تکم کاتت پی بخشین بله بینرانی برای زو خوش شویز بمشوی حتم کوتای بشی یکمی برنامه جه پنجا لگل سیاست مدار محمد امین پینجوینی تا به یک گشنوه لبشی دوم دا بخوای گورو میره بانتان دست بیارم کاتی که خوش با همو لایک